ئەمڕۆ باسی خواردنە کوردەواریەکان ئەکەین، بزانین کاریگەریان لەسەر تەندروستی بە گشتی چییە و کاریگەریشیان لەسەر قەڵەوی چییە. پرۆفیسۆر دکتۆر هیوا عومەرم لەگەڵایە کە پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەویە. دکتۆر بەخێرهاتی، بانیت باش. بەیانی باش دکتۆر. سپاس بۆ بەڕێزت. ماشەڵا جلە کوردیەکانیشت زۆر لێ هاتووە. موبارەکت بێت. سپاست دەکەم. سپاس بۆ بەڕێزت. با لە ترخێنەوە دەست پێ بکەین وەکو یەکێک لە خواردنە کوردەواریەکان. بەڵێ. پێم بڵێی ئەو پێکهاتانەی کە تیایەتی دانە بە دانە بەڵێ. وەکو سوود سوودەکەی چییە بە گشتی و دواتریش باسی کاریگەریەکەی لەسەر قەڵەوی. ترخێنە و لەگەڵ خواردنە کوردەوارەکان بە تایبەتی کە لە زستان ئاخورێت، ئەگەر سەیر بکەین هینی کاتێکە لە دێر زەمانەوە کە یەخچاڵ و بەفرگرە نەبووە و سروشتەوەنە دڵڕەق بووە کە لەوانەیە شارێ لە شارێ دێی لە دێیشی تری دابڕاوە بەهۆی بەفر و قوڕ و زستانەوە. لەبەرئەوە کورد هەڵساوە خەمی خۆی خواردووە، هەندێ خواردنی کە لەوە ئەچێ لە سەرەتای بەهارا شتەکانی هەبێ کۆی کردۆتەوە وەکو خواردنی کوردارۆک و نەختینە دایناوە بۆ ڕۆژە سەختەکانی زستان. ئەگەر بێینە سەر ترخێنە کە خواردنێکە هەندێ جار لە ئەدەبی کوردیا گەیشتۆتە ئەوەی هەندێ جار بۆ شتی نابەجێش بەکار بێت، هەندێ جار وەکو جنێویش بەکار بێت، ئەوەنە بڵاو بووە، جاران ئەوەنە خوراوە، لە چی پێکێت؟ کۆمەڵێ پێکهاتەیەک هەیە کە گرنگە بیزانین بۆی دوایی بزانین کاریگەری لەسەر تەندروستی چییە هەریەکێ لەم پێکهاتانە و بە شێوەیەکی گشتی هەمویان پێکەوە کاریگەریان لەسەر تەندروستی مرۆڤ چییە، وەک تەندروستی، وەک تەمەن، وەک ئەوەی کە کێشی زیاد بێ یان کێشی کەم بێ، واتە قەڵەوی و زیادەی کێش. ترخێنە پێی شێوترێ شەلم، پێوترێ شەلموون، لە سەلکێ شێلمی سەوز، سپیەکەی نا، سەوزەکەی و لەگەڵ گەڵاکانی ئەمەیەت هەڵەگیرێ لەگەڵ بڕوێشا تێکەڵە کرێ ئیتر بە پێی ویستی کەسەکە فاسۆلیای تێکرێ نۆکی تێکرێ نیسکی تێکرێ ماشی تێکرێ هەیە توێکڵی توێکڵی کاڵەکی وشی تێکا هەیە کولەکەی تێکا هەیە هەندێ جار ئەوەی دەستی کەوتووە گۆشتی تێکردووە. لە سەرەتا ئەمانە گەر سەیر بکەین هەمووی لە سا نەوەوی ئاوە کە تازە و فرێشن، بەڵام کە وشکەکرێنەوە لە سا 10 لە سا 20یان بە ئاوی ئەمێنێتەوە، بەس جارێکی تر بە وشکی ناخورێ، جارێکی تر ئاوی تێکرێتەوە بۆ بێ بە شۆربا بێ بە تەڕی لە سا 60 بۆ 70 بێتەوە بە ئاو، مژادەکانی لە ناو ئەم شتە وشککراوەیە زیاترە وەک لەوەی ئەگەر بێنین هەر یەکەیان بە جیا بێنین شیتەڵی بکەین و بزانین چەند فلان شت و چەند فلان شتی تیایە. باش. ئەتەوێ باسی خواردنەکانی تریش بکەین یان باسی ئەمە بکەین جارێ باسی ترخێنە ئەکەین و پێکهاتەکانی سوودەکانی. بەڵێ باش. ئەگەر سەیری بکەین وتمان لە گەڵای تور و سەلکە سەوزەکەی تور بەکارێت کە ئەمە ڕیشاڵێکی زۆری تایە، ئاوی تایە، هەندێک ڤیتامینی تایە وەکو ڤیتامین A، ڤیتامین C و دژە ئۆکساندنی تایە. کەواتە بۆ کێ باشە بیخوا با وا بڵێین؟ ئا بە گشتی بۆ کێ باشە؟ ترخێنە بۆ هەچ کەسێک کە فرە هەستیاری کۆنیشانەی فرە هەستیاری کۆڵۆن کە ئەوەی پێی ئەڵێن حەساسیەتی کۆڵۆن ئەوەی نەبێت و ئەگەر هاتوو یەکێک کێشەی گرانی هەرسی نەبێت ئەتوانێ بیخوا. باش. چی شەکات ئەمە؟ ئەمە ئەگەر بە سەیری پێکهاتەکانی بکەین کۆمەڵێ پێکهاتەی هاوسەنگە، بێگومان ئەمە بە چەندین ساڵ خەڵک گەیشتۆتە ئەم هاوسەنگی پێکهاتەیە. گەرمییەکەیە بە لەش، پێویستیەکانی کە لە زستانا سەوزە نەبووە کاتی خۆی میوە نەبووە، ئەو پێویستیانەی کە لە سەوزە میوە هەیە بۆ لەش وەکو کانزاکان وەکو ڤیتامینەکان ئەمانە ئەیات بە لەش، ڕیشاڵ ئەیا بە لەش، وا ئەکات کە مرۆڤەکە تینی تیابێ، بتوانێ بجوڵێ، سەرمای نەبێ، لە هەمان کاتیشا گرفت نەبێ، قەبز نەبێ، چونکو ڕیشاڵێکی زۆری تیایە. باش کەواتە وەکو چارەسەر با باسی کەین، بەڵام بینەرانی خۆشەویست پێشەوە ئەمەوێ پێتان بڵێم ئێوە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ئەوانەی کە ئێستا بینەرمانن ئەتوان پرسیارەکانتان بنووسن لەسەر کاریگەری خواردنە کوردەواریەکان هەم لەسەر تەندروستی هەم لەسەر قەڵەوی منیش وەڵامی پێویستتان بۆ وەرەگرم. دکتۆر پێم بڵێ ترخێنە وەکو چارەسەر ئەکرێ بۆ چ شتێک بەکار بهێنرێ؟ بە نموونە چ گرفت و نەخۆشییەک ئەکرێ سوود ببینێ لە خواردنی ترخێنە؟ من بیروڕایەکی جیام هەیە لەسەر ئەمە خواردنە چارەسەر نییە دەرمان نییە. وەکو یاریدەدەرێک با بڵێین. وەکو یاریدەدەرێ بۆ هەر یەکێکە بڵێین وەکو شۆربا ئەگەر بیخوات توای نەخۆشیەکی سەراپایی دوای نەشتەرگەریەک تین و هێزێکی هاتێ. کەواتە ئەکرێ دوای نەشتەرگەری شۆر. دوای نەشتەرگەری وەکو شۆرباش ئەتوانێ بیخوا. هەیە حەزی لێیەتی بۆ ئەوانەی کەوا خواردنیان کەمە خواردنیان هەرسیان لاوازە ئەتوانن ئەمە بەکاربێنن پێکهاتەکانی وا ئەکات کە زیاتر ڕیخۆڵە و گەدە بجوڵێنێ و دەردراوەکانی زیاو بێ و زیاتر حەزی لە خواردن بێ. باش با بێینە سەر خواردنێکی تر دۆینە. بەڵێ دۆینە. دۆینە چیە و لە چی پێک هاتووە؟ دۆینە لە گەنمی هاڕاو. بەڵێ. یانی هێشتا نەبووە بە ئارد. ئەتوانی بڵێی وەکو ساوەر و پیرخەنی لەوایە لەگەڵ ماستیان لەگەڵ دۆیشی تۆزێ ترشە تێکەڵەکرێ و پونگەی تێکرێ هەندێک کەس بڕوێشی تێکات و ئەمە بە شێوەی شۆربا نەک بە شێوەی بڵێن چێشتێکی تونگ بە شێوەی شۆربا پێشکەشەکرێ بێنە سەر پێکاتەکانی گەنمە بڕوێشە کە ئەویش هەر بەچکەی گەنمە لەگەڵ پونگەیە لەگەڵ ماستە. بێنە سەر هەر یەکەیان بزانین. ئەگەر سەیری گەنم و جۆ و دەنکی چەڵتوک واتە برنج بکەین پێکهاتەکەیان لە یەکەچێ بە لەگەڵ هەندێ جیاوازیە. هەموویان توێکڵیان هەیە لە کاتێکا کە پاکەکرێت توێکڵەکەی ئەڕوا بەڵام لە سێ بەشی تر پێگێت. دیوارێکی دەرەوەی هەیە پێوترێ کەپەک. خەڵک زۆر بیستێتی ئەڵێ با ئاردێکی بە کەپەک بخۆم سوودی زیاترە وەک لەوەی ئاردێکی سپی کە ئەمە ڤیتامینێکی زۆری تایە دژە ئۆکساندنێکی زۆری تایە بە تایبەتی ڤیتامین بیەکان هی هەرسێ جۆرەکە هینی جۆ هینی گەنم هینی برنج بێگومان لە گەنمە زیاترە لە برنج لە جووا زیاترە لە گەنم جگە لەمە بەشێکی تری بریتە لە تۆو یاخود ناوک کە ئەمە هێندێکی باش پرۆتینی ڕوەکی تیایە، ڤایتامینی تیایە و هەندێ کانزای تیایە کە لەوانەیە لە شوێنی ترەوە دەستمان نەکەوێت وەکو پۆتاسیۆمە، وەکو مەنگەنیسە، وەکو مەگنسیۆمە، وەکو فۆسفاتە. و بەشێکی تری کە ئەمێنێتەوە لە هەرسێکیانە لە ژیانی ئیمڕۆ کە خەڵک حەزی لە شتی جوانە نەک باش، حەزی لە شتی جوانە نەک باش، کە پاکەکرێ ئەو ئاردە بێ بەو ئاردە سپیە جوانە کە وەکو ئاردی سفری لێت بەس ئەمە هەمووی نیشاستەیە. برنج وا پاکرێ ئەبێت بەو برنجە جوانە کە دانێڵێ ئەڵێی دانە لە سپێتیا و لە هەمووی نیشاستەیە. جۆ هەرچیەکی لێ بکەی یەشتا نیشاستەکەی کەمترە ناگات بەمانە کەواتە کاتێ پێکەوە ئەخورێ هەمووی هەمووی پێکەوە ئەخورێ هاوسەنگیەک هەیە لە سروشتا کە زیانەکان و سوودەکانی ئەگەر بەرامبەر بە یەک نەبن سوودەکانی زیاترە وەک لە زیانەکانی سوودەکانی زیاترە بۆ لەبەرەوەی بۆ نمونە هەمووی کاربۆهیدرێتی تایە کاربۆهیدرێتەکەی لە شێوەی ڕیشاڵایە کە وەکو لە شێوەی ڕیشاڵایە هی برنج هەرسەکرێ ئەبێ بە کاربۆهیدرێت لە شا بێ بە گلوکۆز بەس هینی گەنم کەمتر هەرسەکرێ هینی جۆ هەرس ناکرێ لەبەرەوە یارمەتی ئەوەیە کە وەکو پاشەڕۆ بچێتە دەرەوە یارمەتی ئەوانەیە کە شەکریانەیە کە شەکریان بەرز نەبێتەوە یارمەتی ئەوانەیە کە لەسەر لەسەر پارێزێکن بۆ کێشی زیادە بۆ قەڵەوی کە زیانەکەن یارمەتی وەرزشەوانەکانیات کە بۆ لەبەرئەوەی پرۆتینێکی تیا پێوترێ بیتا گلوکان ئەم بیتا گلوکانە بڵین ڕۆحی ئەو پرۆتینەیە کە ئەفرۆشرێ بە پارەیەکی زۆر بۆ بۆ وەرشەوانەکان ئەبێتە هۆی دروستبوونی ماسولکە جۆکە ئەمەشی تایە ئاوی جۆناڵم. جۆکە جۆکە بە کە بە تەواوەتی ئەگەر هەمووی پێکەوە بخورێ ئەم بیتاگلوکانشی تیایە کە زۆرینەی لە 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 تۆوەکە لەگەڵ لە کەپەکەکایە وەک نەک لە ناو نیشاستەکە. ئەمە پێکهاتەکانێتی کەواتە هەر یەکەیان کاریگەری چییە؟ ئەگەر یەکێک هین دەردە گەنمی نەبێ ئەتوانێ بڵێ دۆینە بخوا لەبەرەوەی ئەمە بڵێن گەنمی تایە ئەگەر یەکێک. دەردەشیری نەبێ واتە lactose deficiency لەبەروی کە ماست و دۆی تیایە ئەتوانێ بیخوات لەمەی دەرکەی ئیتر هەموو کەسێ ئەتوانێ بیخوا. زۆر باشە دکتۆر دۆینە لە چ ژەمێکا بخورێ زۆر باشە بەیانیان ئێواران نیوەڕۆان؟ دۆینە لە هەر ژەمێکا بیخۆی باشە. بەو هەموو پێکهاتەیەوە؟ جیاوازیی نییە بە هەموو پێکهاتەکان، پێکهاتەکانی زۆر نییە. مەبەستم لە ئێوارانە بخورێ بۆ قەڵەوی خراپ نییە؟ لە هەر ژەمێکا بخورێ بۆ قەڵەوی خراپ نییە و قەڵەوی کە باسی ژەم و قەڵەوی و خواردن ئەکرێ یەک شتەیە کە خەڵک لێی تێناگات مێشک پارێزەری لەشە مێشک پارێزەری لەشە مێشک بە پێی ئەپی سەرو کنێتی و بە پێی ئەو نەریتانەی کە هەمانە لە کۆمەڵگا بۆ نمونە لە شوێنێکی ڕۆژهەڵاتیە ئەبێ مێشک وا ڕێکە تۆ سێ جار نان بخۆیت سێ جار نان بخۆی لە کاتی خۆیا نان خوارد بە شێوەیە بیخۆی کە مێشک ئاگادار بێ کە تۆ نان خواردوە نەک زۆر بە پەلە بیخۆی وابزانێ هیچ نەخواردووە یان لە کاتی لەبەردەم تەلەڤزیۆن و لەگەڵ مۆبایلە خەریک بی بیخۆیان لەگەڵ قسەکردنا لەگەڵ یەکا هەست نەکا کە خواردوتە لەبەرەوە زوو برسیتە بێتەوە جگە لەوە ئەو خواردنەی کە دانراوە مرۆڤ جیایە لە هەموو گیاندارەکانی تر گەدەی یەک گەدەی هەیە بڵێن هەزار لۆغانی نییە ورگی نییە سیقەتۆرەی نییە ئەو ئەو خواردنەیە چێتە ناوگەدەی بۆ ماوەی چوار کاژێرە مێنێتەوە. واتە لە ژەمێک تا ژەمێکی تر پێویستی بە خواردن نییە، بەس ئەگەر بە پەلە خواردمان، ئەگەر ئاو و شلەمەنیمان کرد بە سەریا زوو لە گەدە دەرەچێت، چوار کاژێرەکە نامێنێتەوە، کەواتە خواردنی ژەمەکە نییە کە بۆ قەڵەوی خراپە، ئەوەیە ژەمەکە لە کاتی خۆیا نەخورێ، ژەمێ بپەڕێنرێ، یەکێ ئیشی هەیە ژەمی بەیانی ناخوا لەبەرئەوەی پەلەیەتی بچێ بۆ بەلای ئیش و کاری خۆیەتەوە نیوەڕۆ کاتی نییە لەباتیەوەی دوانزە بۆ دوو بیخوا ئەچێ چوارەی خوا هەندێ ئێواران درەنگترەی خۆن نیوە شەوەی خۆن یان ئەوەتا دوو ژەمە خوا وا ئەزانێ ئەوەنەمان وتوە ئێمە تۆزێ هەڵەیە من شتێ ئەمانە وتومانە کە قەڵەوی تەنیا پەیوەندی بە خواردنەوەیە وا ئەزانێ گەر کردی بە یەک ژەم لاوازە بێ زۆرینەی نەخۆش کە یەت دەڵێ دکتۆر من یەک ژەمە خۆم لە ڕۆژەکە هەر قەڵەوە بم بێگومان مێشک ئاگای لێ نییە وا ئەزانێ خواردن لە دەرەوە نەماوە چونکو ئاگای لەوە نییە کە تۆ سێ ژەمەکە ئەخۆی ئەڵێ با ئەم زیندەوەرە ڕەزیلی نەمرێت نەمرێت چەوری کۆکەمەوە نەمرێت خواردن لە دەرەوە نەما قات و قڕیە لەبەرئەوە گەڕاینەوە لەوەوە قسەکەمان هات دۆینە لەبەرئەوەی پێکهاتەکانی بۆ ئەو چەند کەسە کە دەردەگەنم و دەردەشیریان نەبێ لە هەر ژەمێکا بیخۆن کێشەیەک نییە کێشەیەکی گەورە نیە بە پێچەوانەوە ئەگەر هاتوو ئێواران یان شەو بیخۆن لەبەر ئەو ماست و لەبەر ئەو ترشەڵۆکانەی کە لە ناو ماست و دۆگا هەیە لەوانەیە یارمەتیان با کە خەوێکی باش بکەن. زۆر باشە دکتۆر با بێینە سەر گەنمە کوتاو. بەڵێ. ئەمەیان هەر گەنمە و کوتراوە و تەواو؟ گەنمە تەنیا ئەوە نییە گەنمێک کوتاوێ گەنمە پیازە تێکەڵەکرێ هەندێک کەس پونگەی تێکا و گۆشتیشی تێکرێ و تەنیا گەنمیش نییە ناوەکەی وا ڕۆشتووە گەنمە کوتاو هەیە نۆکەکە لەگەڵ برنجا برنجی کوردیان هەر برنجێک بیان لەگەڵ جووا یان گەنمە کوتاوە یان جۆیە یان برنجە تێکەڵێکا لەگەڵ نۆک و لەگەڵ پیاز و لەگەڵ تۆزێ ڕۆن و هەندێک کەسیش گۆشت و پەراسووی تێکا. یانی تەنیا گەنمە کوتاو ناوەکەی وا ڕۆشتوە بەس بە تەنیا بە گەنم ناکرێ. ئەتوانێ بیخوا کێ ناتوانێ؟ بەڵێ ئەگەر سەیر بکەین سەیری پێکهاتەکانی بکەین ئەوەی کێشەی لەگەڵ گۆشتا نەبێ وەکو بڵێین ئەوانەی کە سووتانەوەی هەوی کۆڵۆنیان هەیە ulcerative colitis کە نابێ گۆشتی سوور بخۆن ئەوانەی کە دەردەگەنمیان نییە ئەتوانن وەکو تر بیخۆن. یەتە سەر ئەوەی بڵێی لەوانەیە ئێستا بە خەیاڵ تابێ بڵێ ئەی نۆکی تایە یە پیازی تایە ئەی ئەوانەی کە غازاتیان هەیە ئەوانەی بەدەست کۆنیشانەی هەستیاری کۆڵۆنەوە ئەناڵێن ئەمە چییە؟ دەرکەوتووە نۆک، فاسۆلیا، پیاز ئەگەر هاتوو پێشەوەی لێنێی بیکەیتە ئاوەوە بیخوسێنی، جاران وا کراوە لە شەو خراوەتە ئاوەوە تا ڕۆژی دوایی ئەو غازاتەی دروستیەکە کەمترە. دەرکەوتووە لە لێکۆڵینەوەیەکی زۆر گەورەوە دەرکەوتووە ئەوانەی کە نیسک و نۆکیان بۆ ماوەی سێ هەفتەیانە نیسک و نۆک بە جیاجیا هەموو ڕۆژێکە بیخۆن دەرکەوتووە لە هەفتەی یەکەما لە سا پەنجایان گژ و بایەکی زۆر و پێچێکی زۆر لە سکیانە هەبوو. لە تەمەنی جیاواز و جێندەری جیاواز بوون، بەڵام لە هەفتەی دووەما بوو بە 6%. 46% لەوانەی کە هەیان بوو کەم بوویەوە. لە هەفتەی سێیەما لە سا هەفتەیان هیچ هیچ شێوەیە گازێک شتێک ژیانێکی ئاساییە ژیان. لێرە مەبەستەکە لە چیایە؟ ئەمانە تا بیخۆین تا بیخۆین لەش و میکرۆبەکانی ناو ڕیخۆڵەکان ڕایان لەگەڵیا گاز و پێچەکەی نامێنێت. کەواتە بیخۆیت و ڕای بێنی باشترە. ئەگەر زۆر بیخۆی. بۆ نموونە تۆ سەیرکە من یەکێکم لەوانەی لە یەکی چوار تا یەکی دە ئەم شتانە ناخۆم، لە یەکی دە بۆ یەکی چوار کە زستانەکە ئەیخۆم، لەبەرئەوە نا کاتێکمەیان بەسەر وەکو شتێکی زستانە و شتێکی هاوینە دانراوە، لە هاوینە و بەهارا شتی تازە هەیە بیخۆی لە قتینەکان هەڵگری بۆ کاتە ساردەکان. ئەگەر خەڵک وا بکا شتێکی زۆر باشە بۆ کە لە زستانا خواردێ شەو درێژە ئەکرێتە ئاوەوە نۆک و نسکەکە لە بۆی کەوا پێوەی مەشغوڵ بی ئێسەش شەو درێژ بووە لە شەوە دایانێن لەبەرەی ڕۆژەکە کورتە بەیانی زوو بتوانن لێنێن فریای نیوەڕۆ بکەی ئەمە یەک دوو زیاترە خورێ لەبەرەی شتی تر نییە مەسەلا ئەمە بامیە نییە ئەمە کوولەکە نییە ئەمە چینیان جاران نەبوو ئەگەر ئێستەش هەبێ لەبەرەوە کۆمەڵێ هەڵبژاردەی کەممان هەیە بۆ شلە و وەک بۆ شۆربا لەبەرئەوە زیاتر خوراوە کە زیاتر خوراوە وا وای لێ هاتووە کە لەش و میکرۆبەکانی ناو ڕیخۆڵە پێی ڕابێت جگە لەوەش کە ئەکرێتە ئاوەوە ئەو غازاتەی لە بینەکەیا بە وشکی هەیە ئەو غازاتەی لێ دەرەچێ و جۆری فایبەرەکانیش کە فایبەری کاربۆهیدرتیە نەرمە بێتەوە کەوا میکرۆبەکانی لەش پێی بوێرن پێی بوێرن کە لەش بتوانێت کە هەندێکی هەرس بکە نەک بیاتە دەست میکرۆبەکان. باشە دکتۆر ئەم قسەی بەڕێزت ئەوە ئەگەیەنێ کە بۆ هەر جۆرێکی هەستیاری یاخود خواردن پێنەکەوتن ئەگەر لە ئاستێکی زۆر بەرزا نەبێت ئەکرێ وردە وردە ئەم کەسە ئەم خواردنە تۆزە تۆزە بخوا بۆی ئیتر لەشی قبوڵی بکا تەواوە؟ ئەمە لە تەنانەت لە دەروونزانیشا هەیە ئەگەر یەکێ بۆ نموونە لە بەرزایی بترسێ ئەگەر وردە وردە بێنیتە سەر شوێنێکی بەرز دوایی شوێنێکی بەرزتر شوێن دوایی بە تەنیا لە شوێنێک بەرز ترسەکەی ئەشکێ ئەمە پێی وترێن desensitization یانی ناهەستیار کردن. بۆ خواردن شت تا شت کەوتەوە مەسەلەن ئەگەر یەکێ دەردەگەنمی هەبێ gluten enteropathy ئەمە ئەگەر چەنی بیتێ لەبەرەوەی کەوا فرەهەستیارەکە هیچ نابێ بەڵام ئەگەر یەکیان بۆ نمونە لە لایەنێکی دەرونی یان جارێ شتێکی خواردۆ پێی نەکەوتووە زۆرە ترسێ لێی وازانێ کە فرەهەستیاری پێ لەشی بە لەشی ناکەوێت ئەگەر بیخوا وردە وردە میکرۆبەکانی لەش ڕێگە ئەدۆزنەوە. چۆن میکرۆبەکان ڕێگا ئەدۆزنەوە؟ گەورەترین کێشەی زانست چییە؟ دەرمان ئەین بە میکرۆب دوای ماوەی خۆی ڕائەنێت، ئەنزایم دروست ئەکا بۆ تێکشکانی ئەمانەش. ئەگەر هاتوو بە زۆریش جگە لە فرە هەستیاری ئەو خواردنانەی بە لەش ناکەوێ ئەگەر بی بیخۆی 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 میکرۆبەکان هەڵەسن چۆن چارە ئەدۆزنەوە بۆ ئەو دەرمانەیان کوژێ؟ چارە دۆزنەوە بۆ ئەو خواردنە یەتە بەردەمیان پێوترێ prebiotic بۆ وان prebiotic ە خۆشیان probiotic ن میکرۆبەکان کە لەناو ڕیخۆڵان وا ئەکات کە ڕێگەیە بدۆزێتەوە کە ئەو خواردانە هەرسکا کە لەش سوودی هەبێ چونکو میکرۆبەکان حەزەکەم باسی ئەمە بکەین ئەگەر کاتمان هەیە 1 میلیۆن جۆر میکرۆب لە ڕیخۆڵەی مرۆڤ هەیە بۆچی هەیە؟ بۆ کاتەی کە مرد، بۆی کەوا لەشی شیتەڵ بێت و شوێن زۆر نەگرێ لە جیهانا، ئەگەر وا نەبێ سەیر کە لەو ڕۆژەوە کە مرۆڤایەتی هەیە ئەگەر لاشەکان بنام بمانایە شوێن ناما هەمووی ئەبوو بە گۆڕستان، بۆی کە وردە وردە مەحفنە ببنەوە بە گڵەکە، ئەم میکرۆبانە بە ئامادەیی هەن لە دوای لە زستانە دوای 24 کاژێر و لە هاوینە دوای دوانزە کاژێر ئەکەونە ئەوەی کەوا لەش شیتەڵەکەنەوە، ئەی لە کاتی ژیانە بۆچی کراوە؟ ئەبێ یانی پێویستێک هەبێ. دوو جۆر میکرۆب، میکرۆبی دۆست و میکرۆبی دوژمن. میکرۆبە دۆستەکان ڕاوەستاون بەڵەنسی بەینی خۆیان و دوژمنەکانیان ڕاگرن ئەمە یەک. دوو، زۆر جۆر ڤیتامین دروستەکەن. زۆر جۆر دژە ئۆکساندن دروستەکەن. زۆر جۆر هۆرمۆن دروستەکەن. ئەمە شتێکی تازەیە یانی ئەگەر یەکێکی نزیک لە پزیشکیشەوە بیپرسێ هۆرمۆن دروستەکەن. ئەمانە وا ئەکەن یارمەتی ئەوەیەن کە چ جۆرە خواردنێ زیاتر هەڵمژرێ. میکرۆب هەیە وا ئەکات وەکو دەرمانی ئەو دەرمانەی کە بۆ چەوری بۆ قەڵەوی بەکارێت کە هێندێکی کەمتر لە چەوری هەڵمژرێ. هەیە هێندێکی کەمتر لە شەکر هەڵمژرێ، هێندێکی کەمتر لە خوێ هەڵمژرێ. کەواتە هاوسەنگی ئەم میکرۆبانە زۆر گرنگە بۆ ئەوەی کەوا ژیانێکی تەندروستمان باتێ. هاوسەنگیەکە چۆن ڕاگیرێ؟ بە پێی ئەو خواردنانەی کە ئەیخۆین. خواردنەکانی کە خۆین وا کات میکرۆبە باشەکان دۆستەکان بە ئاسایی بمێننەوە ئەگەر میکرۆبە دژەکانیش سەر بەرز کەنەوە ئەمانە توانن کە سەرکوتیان کەنەوە لەبەرەوە ژیان بە هاوسەنگی ئەمێنێتەوە. زۆر باشە بەڵێ. دکتۆر ئەمەوێ باسی کەشکیش بکەین بۆ ئەو کاتی مامانە بێین بە کەشک. کەشک بریتیە لە ماستێ وردە وردە خەست دەکرێتەوە دوایی وشکەکرێتەوە بێگومان هێندێکی کەم ئاوی تیا ئەمێنێ لەگەڵ ئەو ماستەی کە هەموومانی زانین پێکهاتەکەی کە زۆرینەی پێکهاتەی شیرە ئەمە ئەکرێتە ئاوەوە چەند کاژێرێک دوایەوە ئەتوانی بە کەشکی یاخود دوایەوەی کە ئەیسووی لە شتێکەوە بیخۆیت تامێکی خۆش هەیە بە تایبەتی بۆ کاتانەی کە مەڕ و ماڵاتی تر ماست دروست ناکەن جاران وەکو ئێستا نەبووە بچیتە هەر سوپەر مارکێتێ هەموو جۆر ماستێکە بێ ماستەکە نەبوو لەبەرو کەشکەکە خوراوە ئەمە یەک دوو هێندەی ئەو شتانەی کە تیایەتی لەبەرەی کەشکەکە وشک کراوەتە دوای تەڕەکرێتەوە بەس تەڕێکەی ناگاتە تەڕی ماستەکە خۆی لە 40 بۆ 50 ئاوە بێت چڕی ئەو مژادە باشانە لە کە لە ماست هەیە لە کەشکەکە هەیە وەکو کالسیۆم کالسیۆمێکی باشی تایە فەسفۆرێکی تیا باشی تایە و ئەلیاف و شتی وای تیا نییە و لاکتۆزێکی باشی تایە بۆ ئەوانەی کە فرەهەستەریان بەرامبەر شیر هەیە زۆر خراپە بۆیان ناتوان بیخۆن بەڵێ بەڵام ئێمە توانین لە بیکەین بە بەشێک لە بەرچایی یاخود نانی بەیانی کە بخورێ شتێکی ئامادەیە پێویست بە هێنان ناکا لە تورەکەیەکا هەڵگیراوە کاتی خۆی ئاوە هەیە کەشکە هەیە میوانی ناوەختی هاتبێ بەیانیان یان بۆ خۆی شتەکەی تەڕ کردۆتەوە و بەکاری هێناوە و شتێکی خۆشیشە. باشە تەنها ئەو دوو جۆر گرفتەی کە بەڕێزت باست کرد بە نموونە ئەوانەی هەستیاری بەڵێ. بە شیر هەیانە جگە لەوە هەموو کەس دەتوانێ بیخوا؟ هەموو کەس دەتوانێ بیخوا ئەو کەسانە نەبێ کە بۆ نموونە بەردی گورچیلە و ڕمڵیان هەیە، ئەمانە ئەگەر دەرکەوت کالسیۆمیان هەیە ئەبێ شتێکی تر بکەن یان کشکەکە لەگەڵ تەماتەیەکا بخۆن یان لەگەڵ سەوزەیەکا بخۆن یان ئەوەتا نەیخۆن ئەمش بۆ؟ کشکەکە کالسیۆمێکی زۆری تیایە، فۆسفۆرێکی زۆری تیایە، تەماتەکە یان سەوزەکە oxalate ێکی زۆری تیایە، ئەگەر هەردووکی پێکەوە بخورێ لەناو ڕیخۆڵا یەکەگرن هەڵنامژرێ بۆ خوێن تا بێ بە بەردی گورچیلە بێ بە ڕمڵ، بەڵام ئەگەر بە تەنیا خوارا هەر هەر کامێکیان خورا ئەبێتە هۆی هەڵمژرێ و لە میزە ئەگەر لە کەشک و شیر و ماستەوە بوو بەردی کالسیۆمی و ڕمڵی کالسیۆمی دروست بێ، ئەگەر لە oxalate ەوە بوو oxalate ەکە لە تەماتە و لە سەوزەی تازەی بەهارەوە oxalate ەکە بێ، بەڵام ئێمە چ ئەو فێڵە ئەکەین یان خۆی وەکتی خۆی وا دانراوە بڵێین هەردووکی پێکەوە بخورێ یعنی ئەو کاتانەی کە نەخۆشی کەم بوو ئەو کاتانەی کە بەردی گورچیلە کەم بووە هەردووکی پێکەوە شتێکی هاوسەنگ ئەخۆی یەک شێوە ناخۆی کالسیۆمەکەی ئەم لەگەڵ oxalate ێکەوە لە ناو ڕیخۆڵە یەکەگرێ ئەبێ بە پێکهاتەیەکی هەڵنەمژراو هەڵنامژرێ بۆ خوێن لەوێوە ناڕوا بۆ گورچیلە تا بێ بە بەردی گورچلە یان بێ بە ڕمڵ. زۆر باشە دکتۆر کۆتا پرسیارم هێلکەی کوردی و هێلکەکانی تر جیاوازیان چیە لە ڕووی بەهای خۆراکیەوە؟ جیاوازەکەیان تەنیا لەوایە کە ئەم هێلکەیە بەروبوومی ئەم مەکینەیە کە پێی ئەڵێن مریشک. چی ئەکەیتە ناو ئەو مەکینەیە بۆی کە ئەو بەروبوومەی هەبێ؟ خواردنەکەی، جۆری سەوزەکەی، جواری خواردنەکەی وای لێکات کە ڕەنگی زەردێنەکەی جیا بێت، وای لێکات کە تامێکی هەبێ یان بۆگەنێکی هەبێ کە لە لەوی ترا نەبێ یان ئەوی تریان سەیرەکەی تامی نیە هیچ جۆرە تامێکی نیە چونکو بە ئالیکێک بەکاریەت کە ئالیکەکە هەر شتێکە بۆی کەوا خەپانیان بکا و گۆشتنیان بکا و هێلکە دروست کەن وەکو مەکینەیەک بەڵام مریشکە کوردوارێکە هەموو شوێنێ ڕوا لە ناو ماڵە بە تایبەتی لە لادیەکانە لە شارە کەمتر بەخێوەکرێت لادیە لە باخابەکە بەخێوەکرێ هەموو جۆرە سەوزەیە پاشماوەی هەموو جۆرە میوەیەک هەندێ جار ئەو خواردنانەی کە چەوری تیا نیە گۆشتی تیا نیە ئەوانەی ئەیرێتێ کە لە ماڵە مێنرێتەوە ئەمە وا ئەکات کە جۆرە هاوسەنگیشی تیا بێ تامێکی خۆش تامێکی هەبێ کە لە لە هێلکەکەی ترانیە جیاواز بێت ڕەنگێکی هەبێ کە ڕەنگەکەی لەوانەیە تۆختر بێت لە زەردێنە کاڵەی کە لە ئەوی ترا هەیە. زۆر باشە. پرۆفیسۆر دکتۆر هیوا سپاس بۆ بەڕێزت سپاس بۆ ئەو زانیارە وردانە ئەمەوێ سپاسیشت کەم کە بە زمانێکی زۆر کورتی زۆر کوردیانەی زۆر جوان. هەموو شتەکانت بۆ پێناسە کردین بۆ شی کردینەوە.